وها راوەڵێت من هەم بێسکر بێفهێت والا لێ شەنگ و نسرین بمن ڕاخۆش دکەنین هەر ئەو کولیل کوچی چاک تناو دەستا بوون پچاک حەقا خۆشک و دەلال ژوێ بەژنێ ژوێ بال ئەس خوا دبینم مێڤان لە جەنڤا باغ و بوستان ئەڤین کەت ناوە دلجان گەلەک خۆشاو دیلان ئەزێ بێمێ دە هەرجار داگۆ دەرخم ئاخوژار وڵات هاتە هەژاندن بزۆر هاتە ستاندن بخوینە جاندایێمە چ زەحمەت بوو بارێمە بزۆر حەتا مەستاند دژمن ژقا دێ دەراند بسەدێ لاش و سەری بقەفل و پێل و کەری حەتا دژمن مەنەهشت ویژ کووردا گەلک کوشت ئەڤا پشتی ڤادەما دیلانە کێف و سەما هەی خۆرتێ ژیر و شەپال کەچێ نازک و شەمال ڤا ئازاد بوو کوردستان داغا دل بوو گولیستان